من نەزانی بوو ئەزێت ئاوازێن ژیان خەمگین و ژار، هەلوەشەش من تەمەنیا خوار، بمینم دچاڵە پەپووک و هەژار، و ببم ئەس هەلبەستەک دشەڤێن ستەمیە بوهار. من نەزانی بوو ئەزێ بنفسینم لەسەر دیوارێ خوا، گورزێک شکۆڤان و دەردێن خوا، و ببە باهۆزێک دبوهارە ساویرên خوا، ئێدی ببم گرتیە زیندانە هێڤیên خوا، و ئێدی ببم گرتیە زیندانە هێڤیên خوا. من نەزانی بوو ئەزێ ببم پشتیڤان، دپێسیرا من تۆ ببە نەژدەڤان، تەنێ من ئاهکێش و ئەمان، دوارگەها دل تۆ ببە پارێزڤان، و ئاودەنگ و نەرین لە من ببە هەدان. من نەزانی بوو ئەزێ هێلانە دڵگەرمیە ئەڤین، بدم ئۆغر لە شاد و جەژن و شاهین، و لەبەر بایە بسکێ زێرین، ببم گەرۆک di کۆلانê ژان و birîn، و ببم گەرۆک di کۆلانê ژان و birîn. من نەزانی بوو خەون و خەیال تەف li min bibin tarî، ev nalîn ji derdara min bike kedî، fermêsk û rondik ji dil bibarî، û wêran û talan bike di çav، omîd û hêvî û wêran bike di çav، omîd û hêvî. من نەزانی بوو